چاکسازی لە کۆمپانیاکانی دەروازە سنوورەکان بۆتە هۆی باشتربوونی جموجوڵی بازرگانی و کەمبوونەوەی ڕۆتین. لە دوایە و چاکسازیانەی کە کراوە لە کۆمپانیای دەروازە سنوورەکاندا 15 ملیۆن دۆلار گەڕاوەتەوە بۆ خەزێنەی گشتی حکوومەت. بەڕێوەبەری گشتی باج و خانوبەرەی میری ئاشکرای دەکات بەشێکی زۆر لە کۆمپانیاکان بە پێی یاسای چاکسازی ڕێکخراونەتەوە و پرۆسەکەش بەردەوامە وەشی پابەند نابێت بە چونترین شێوە سزا دەدرێت. ئەو کۆمپانیایی کە گەورەن زیاتر تەرکیزمان لەسەریانە و زیاتر تند و تۆڵی و ڕێخستنەوەی ڕێکارەکانی ئێمە لەسەر ئەو کۆمپانیانە لە زمنیان کۆمپانیاکانی خاڵە سنووریەکان تەبان هەموویان بازی تەواوەتیان لێ وەرگرا لە ساڵی ڕابردوو کە پێم وایە نزیکەی زیاتر گەیشتە نزیکەی 15 ملیارد دینار بەراورد بە ساڵانی ڕابردوو شتێکی موعجیزە بوو شتێکی یەکجار گەورە بوو کەواتە ئەگەر بێت و هەموو لایەنە جیاوازەکان هەموو پنتێک هەموو ئەو شوێنانەی ئەو سەرچاوانەی کە داهاتیان لێ بەدەستێت هەمویان ڕێک بخرێنەوە خەڵکی کوردستان قازانج دەکات کە باز ڕێک دەخرێتەوە هەموو خەڵک قازانج دەکات وەزارەتی بازرگانی و پیشەسازی بۆ کەمکردنەوەی ڕۆتین و کارئاسانی زیاتر ئێستا پەنا دەباتە بار بە خۆماڵیکردنی دەروازەکان و بەڕێوەبردنیان لەلایەن خۆیانەوە بۆ ئەوەی هەم خەرجی کەم بکرێتەوە و لە بەرامبەریشدا نرخی کاڵا و کەلوپەر جێگیر بکرێت بەڕێوەبەری گشتی بازرگانی ئاشکرای دەکات لە کۆمپانیاکانی خاڵە سنوورەکان و کۆپەویست کارەکانیان جێبەجێ نەکردووە لە ڕابردوودا و بوونەتە گرفتیش بۆ بەردەم بازرگانان بۆیان ڕێخستنەوەیکی جددیان بۆ کراوە ئەو کۆمپانیانە کە لە دەروازەکانان و کاریانە کردووە ڕەنگە هەندێک جار بەحسابێ بۆ ئاسانکاری لەوێ دەبوون بەڵام ئێستەوردەوەدا ئەو کۆمپانیانە دەستیان کەم دەکرێتەوەانە حکوومەت خۆی سەرپەرشتی پرۆسی ئەو گەیشتنی ئەو کاڵایانە و ڕێخستنەوە و وەرگرتنی باج و ڕێخستنە ناردنیان لە دەروازەکان دەکات ئەمە دوو قازانجی تێدایە قازانجی تێدایە حکوومەت خۆی لە خەرجێکی زۆری لێ کەم بێتەوانێ چونکە ئەو پارەیەکی زۆردا بە کۆمپانیاکان بۆ ئەو ڕێخستنە بەڵام خۆی ئەتوانێت ئەو ڕێخستنە بکات و ئەو پارەیە نەگات دووەم هاوڵاتیان سودمەندە بن چونکە ئەو پارە زۆری کە کۆمپانیاکە وەری دەگرێت بە ناچاری حکوومەت ئەو پارەیە دەدا بە کۆمپانیاکە کۆمپانیاکەش لە بەرامبەردا پارەیەک بدا بە حکوومەت هەرێمی کوردستان ئەو پارەیە کە کۆمپانیاکە دەیدا بە حکوومەت هەرێمی کوردستان دەچێت ئەرگەکە خاتە سەر هاوڵاتی لە کۆتاییدا یعنی ئەگەر کاڵاکە بای 2000 دینار بێ و کاتە کاڵاکە دەبێت بە 3000 دینار لە ماوەی جێبەجێکردنی یاسای چاکسازی نزیکەی 1000 کۆمپانیای جۆرا و جۆری گەورە سزا دراون و 150 کۆمپانیاش دراون بە دادگا و لێکۆڵینەوە لە کەیسەکانیان دەکرێت کە خۆیان لە پێدانی باش دزیوەتەوە یان داهاتی ڕاستەقینەی خۆیان ئاشکرا نەکردووە ڕێناز سەعالی کوردستان 24 هەولێر